بیسەرانی ڕادیۆ میلی گەڕیانی وەرەتان باش ڕۆژ و ڕۆژگارتان پڕ بێ لە میلۆدی و گۆرانی ڕەسان هیوادار بەم ڕۆژەکانتان خۆشی و بەختەوەری بێت لە بەرنامەیەکی نوێی بەزمەکانی گەڕیان هاتینەوە خزمەتتان لە ڕادیۆ میلی گەڕیان لەسەر شەپۆلی 94.1 بە هیواین توانین ئاوپژێنی ڕۆحی ماندووتان بکەین لەناو هەموو قەیرانی کە هەیە قەیرانی مێموچەیی و قەیرانی دارایی و قەیرانی کۆرۆنا و نەخۆشیەکان و نەمانی کار و چالاکی هونەری و کلتوری کە ئەمانە هەمووی هۆکارن بۆی کە ماوەیەکی زۆرە بەڕاستی هەتاکو و دوو ڕۆژ پێش ساش تەنانەت لای موزیک و چالاکی هونەرەکانیش ڕاوەستا بوون. ئەمڕۆ زۆر خۆشحاڵم دوو گەنجی خوێنگەرمی کوردستانەکەم لامن کاکە گەرمیانی ژەنیار باچیبۆت بەخێر بێ سەرچاوانم کاکە میرزا سەرۆر کە کوڕەشی گەنجی خۆشەویستە و خزمەتی هونەری میلیەکە بەخێر بێن هەر بکان. کاکە میرزا سەرۆر بەخێر. قوربان کاکی زەگیا سپاس دەکەم. دەستخۆشیتان پێڵام بۆ ئەم ڕادیۆ جوانە و سپاس بۆ ماندووبوونتان. بەڕاستی خزمەت دەکەن بە هونەر و بە گۆرانی بەم شارە جوانی سلێمانی. هیوادارم هەر سەرکەوتوو بن ئینشەڵڵا. زۆر سپاس دەکەم. داوا لە بەڕێز کاک جافەرەکەم لەبەرەوەکو باسم کرد لەم ڕادیۆیە. سپاس کاکە جافەر جەلەلیەکەم کەم کاتی لەگەڵمانەیە مۆبایلێکی هەیفۆنمان لەسەر مێزە بەجێشتووە چەند لە ڕاستە خۆشە پێڵەمەوەشمان باتێ سپاس یەکەم لەسەر مێزە و لایە ئەولاتر دەست خۆش. خۆشەویستانم ئێوەی بەڕێز خۆشەویست دەتوانن بۆ پەیوەندیکردن بە بەرنامەکەەوە لە ڕێگەی هەردوو ژمارە مۆبایلی 0771 471 5264 و یاخود لە ڕێگەی ژمارە مۆبایلی 0772 999 0771 471 5264 و یاخود لە ڕێگەی ژمارە مۆبایلی 0772 999 658 بەشداری بکەن لە بەرنامەکە وە لە ڕێگەی کۆمنتەکانەوە ئێمە لە خزمەتان نابین. ئەچینە لای یەکەم گۆرانی میرزا سەرۆر. هەر من نامێت زۆر پرسیارەکانم تەقلید بێ لە کێوە حەزر لە گۆرانیوانە بەس هیوادارم هونەری میلی بپارێزێت و ئەو ڕێچکەی کە ئێستا جۆم لەو دەنگە زوڵاڵی بوو هەر بۆ شێوەیە بەردەوام بێت. ئینشەڵڵا ئێمە ژەونەی بتوانین خزمەت بە هونەری کوردی و بە ئەو جۆگرە خۆشەویستانە بکەین. فەرمون ئەچینە لای بەرهەمێکی میرزا سەرۆری خۆشەویست. پێشکەش بە ڕادیۆی گەڕیان و بەسەر جەم جۆگرەکانی. پێشتۆنی هەرگیز دەبازەڕە هەیراوە لاوە بەرکە بەم لاوایە هەیراوە لاوە بەرکە بەم لاوایە ئەم شەو دڵۆیان بۆ تۆ سووتە
ڕادیۆی گەڕیان بە تایبەت یار بێ بەو حاکم نەپرسێدادێم هەیلاوە لاوە حەبابە سەرشێت هەیلاوە لاوە حەبابە سەرشێت ماڵی داراییم دانێم لە ڕێت ماڵی داراییم دانێم لە ڕێت کاتێ مردم چوومە دنیا هەر کاتێ مردم چوومە دنیا لەسەر گۆڕاکەم بنووسن تەنیایە شەیدی عاشقی ڕێگاکەی لەیلایە شەیدی عاشقی ڕێگاکەی لەیلایە هەیلاوە لاوە حەبابە سەرشێت هەیلاوە لاوە حەبابە سەرشێت ماڵی داراییم دانێم لە ڕێت ماڵی داراییم دانێم لە ڕێت دەست خۆش کاکە گەرمیان دەم خۆش کاکە میرزا سەرور بەڕاستی ئەوەی کە من چاوەڕێمەکرد لە ڕادیۆ میلی گەڕیان ئەوە دەرچوو دەمە خۆش بێت زۆر خۆشحاڵم کە گەنجێکی وەکو ئەو ڕێچکەیە بگرێت و ئەو هونەرە جوانە بەرامۆژ مەکەن بەڕاستی پێویست ناکە ئەو هونەرە جوانەمان هەبێت میلۆدی بیانی بێن و بە شێوەیەکی زۆر نەشیاوە و یا میلۆدی کوردەکان بخەنە خزمەتی هونەری بیانیەوە ئێمەش ئەوەی بتوانین کە ئەوی بیزانین ئەوەی بتوانین پێشکەش بە گوێگرانی کەین و ئەو گۆرانیە ڕەسەنانی کوردی کە ساڵانێکی زۆرە لە گوێمانە ئەیڵینەوە و لە گوێمانە ئەیبڵین توانین خزمەتێکی پێ بکەین بین بە گوێی گەنجەکانمانە توانین خزمەتی پێ بکەین لە خزمەت گوێگر و سرانی خۆشەویستا بین دەستان خۆش بێت سەرکەوتوو بن من مژدەیەکی خۆشم پێ یەکەم بۆ هونەرمەندانی میلی کۆمەلگای پزیشکی شار کە کۆمەلگەیەکی پزیشکی ئەهلیە تازە کراوەتەوە لەسەر شەقامی بازنەی مەلیک مەحموود بەرامبەری نەخۆشخانەی شار بۆ هونەرمەندانی میلی بۆ ئەندامەکانمان هەر کەسێک خۆی خێزانی مەسەرەن خۆی و هاوسەری و مناڵەکانی یا خۆی و دایک و باوکی ینی خزمی دەرەجەیەک بە پێناسەی کۆمەڵی هونەری میلیۆ بچێ بۆ ئەو نەخۆشخانەیە بەبێ بەرامبەر واتە نەبرێتی لێوەرەگیرێ نە هیچ شتێک چارەسەر ئەکرێت و ئەوەش کە بەڕاستی لەم بارودۆخە قەیراناوی زۆر زەحمەتەیە جێگەی دڵخۆشیە زۆر سپاسی کۆمەلگەی پزیشکی شارەکەم کە ئەو خزمەتەوە ئۆڤەری پێشکەشی هونەرمەندانی میلی کردووە هاوکات هەمان نەخۆشخانە بۆ هەژاران و کەم دەرامەتان ئەگەر لە ڕێگەی ڕادیۆ میلی گەڕیانەوە
بچن بۆ ئەوەیە بە هەمان شێوە بەبێ بەرامبەر چارەسەر بەرەگەن کە ئەمەش هەرجارێکتر جێگەی دەستخۆشیە دووپات یەکەمەوە کۆمەڵگەی پزیشکی شار هەڵوێستێکی زۆر جوامێرانەیە نواندۆ لەم قەیرانەیە بۆ هونەرمەندانی میلی بەبێ بەرامبەر خزمە گوزارەکانیان پێشکەشەکان سوپاسیانەکەم و هەروە داشکانی زۆریش لە نرخی چارەسەر و تاقیگە و ئەو شتانەیە کە زۆر جارەگاتە لە ساعت چلی تێچۆکەی کاکە جوادکەری مەڵە سپڵاوتان لێبێ هەمیشە سەرکەوتوو بن سوپاس کاکە جوادجان هونەرمەندی دێرینی شاری کەلار مەجیزیرە گەڵێ سڵاوم کاتۆ گشت کاتێکتان باش دەست و دەمتان خۆش بێ سەرکەوتوو بن خۆشەویستانم لە کەلارەوە تاکو سلێمانی سڵاو گوڵبارانتانەکەم ماندوو نەبن زۆر سپاس برا جوانەکەم کاکە مەجیدی خۆشەویست عوسمان محەممەد دەڵێ دەستان خۆش دەستخۆشتان یەکەم زۆر سپاس کاکە عوسمان جان کاک کامەران کەریم دەستخۆشی بە کاکزەزا و بە خێراتی میوانەکە یەکەم و یەکێکم لە گوێگری ڕادیۆی گەڕیان سپاس یەکەم بە خێراتی دۆشی کردووە کاکە عوسمان محەممەد دەڵێ سپاس بە کاکزەزای بەڕێ سپاس بۆ تۆی ئازیز کاکە مەجیزیرەشی برا مەڵێ ئازیز و خۆشەویستن سپاس کاکە بەکر سەدیق کە کەسایەتێکی دیاری شاری سلێمانیە و حەز و خولیایەکی زۆری هەیە بۆ هونەر و پیاوێکە لە کەسایەتە دیێرینەکانی شاری سلێمانی ئەڵە دەستان خۆش وێر بژین زۆر زۆر سپاس دەکەم چاوەکەم کاکە سەرۆجان دیارە ئەو خۆشەویستانشم دەستخۆشی لە تۆش دەکەن و دەستخۆشی لە بەرنامەکەکەن ماچەکەم و باس تۆ بۆچی ڕادووی گەڕیانە هەڵبژار کاکە میرزا سەرۆجان سەرەتایی بڵێن من لە 2013 کە گۆرانی ئەڵێم هەر بە گۆرانی گەڕیان و ئەمانە بڵێن داخڵ بووم دەستە خۆش بێ زۆر سپاس ئێستا ئەگەر بڵێن بە بۆنەی ئەوەی کاشی دانیشتەکانەکەی داوای بەندەکەن و داوای ئەمانەکەن ئەوانە ئەڵێنە گینا من زیاتر حەزم بە گۆرانی گەڕیان و ئەوەیە بۆیە کە ڕادیۆی گەڕیانم هەڵبژارد و هاتمە خزمە جەناب دەستخۆشی دەکەم هونەرمەندی لاوی دەنخۆش کاکە میران قەراخی لە شاری هەولێرەوە کە بینەری هەموو کاتێکی ڕادیۆی گەڕیانەوەیش دەستخۆشی نردووە ئەچینە لای بەرهەمێکتری ئەم خۆشەویستەمان میرزا سەرۆر هیوادارم لە بەزمەکانی ئەمڕۆیە کە ناوی بەزمەکانی گەڕیانە چەند گەڕانی تیا بەشاد نییە بەدەیەکە بە ئارزوو خۆت ئازادی گۆرانی شاد شەژە سەرا شاد چێکت پێ خۆشە ڕادیۆی گەڕیان بۆ سەرجەم جۆگەکان مەستانە مەستایان مەستانە مەستایان چەند جوانە شەیدایە و پەرۆشم بە دوای دەرمانە شەیدایە و پەرۆشم بە دوای دەرمان ئەی بە دوای دەرمانە
بێ بشيخ فيك ابو خاطر تشي باب شيخ ممكو جابنا يزمن برابتي ممكو جابنا يزمن برابتي ارمن برابتي مستان مستانا مستان تنجوانا شيدا يا بروش بدواي درمانا شيدا يا بروش بدواي درمان بدواي وجوانا شمالي ويا هاليكاي شني شمالي فوزي غريبي ظلم رمالي فوزي غريبي ظلم رمالي هاي ظلم رمالي مستان مستانا مستان تنجوانا مستان مستانا مستان تنجوانا شيدا يا باروشم بدواي درمانا شيدا يا باروشم بدواي درمان ار بدواي درمانا دەستخۆشی بۆ کاکە میرزا سەربەر دەستی خۆش بێت زۆر قازی وەرجەست ناخۆش بێت لە ڕۆژەوە کۆمنتێکیان نووسیوە کە من بەڕاستی شانازی پێ بکەم لە ئەفرین و کۆبانیەوە ئەمسا ڕۆژ باش زۆر سپاسیانەکەم کاکە گۆران معرف کاک گۆران معرف بەڵێ بە خێراتی میوانە بەڕێزەکان دەکەم دەستخۆشی بۆ کاکزا و ڕادیۆ جوانەکاتان بەڕاستی ئێوە خزمەتی هونەری میلیەکەن و هوێ سەرکەوتنا بۆ خوازم بۆ زانیاری بیسەران و بینەرانی ڕادیۆی میلیگەڕیان دوێنە کاکە گۆران معرف چەند گۆرانیکی ڕەوانشاد و هاوڕێی دێرینمان عەتا چاوشینی بۆ هێنام کە بڵاو نەکراوەتەوە لەگەڵ هونەرمەندی دێرین نوری گەرمیانی و کاک میدیا بەیەکەوە بەڕاستی من شانازی پێ بکەم دەستخۆشی لە برای بەڕێزم کاکە گۆران معرفەکەم کە ئەو دیاری پێشکەشی ڕادیۆ میلی گەڕیان کرد و ئێمەش بڵاویەکەینەوە پێشکەشەکەین بە ئێوەی بەڕێز و خۆشەویست کە زۆر زۆر جێگەی سوپاس و پێزانینە سوپاسی جارێکتر کاک گۆران معرفەکەم کە ئەو گۆرانیانی پێشکەشی ڕادیۆ میلی گەڕیان کرد ئێمە زۆر زۆر سوودی لێبین لە گۆرانەکان بەڕاستی کاکە میرزا سەرۆجان تۆ لای موزیک بەشداریەکەی یا زیاتر دانیشتنەکانەکەیەوە بەشداریەکەن لەگەڵ کاکە گەرمیانە من تا ئێستا بڵێن کێشەم نییە هەچێ بێ ئەیکەم بەڵام تا ئێستا کە کردومەوەی کردومە دانیشتەکان بە دانیشتنی شەوانەیە خود ئاهەنگی بووکوزاوە و ئالەمانە زیاتر بەشداریم کردووە من وەکو ڕادیۆی میلی گەڕانەگە قسەکەم یاخود وەکو هاوڕێکتان لە هونەری میلی یەک داواکاریم هەیە لە دانیشتنەکان و لە هەموو شوێنەکە هەموو کات هونەری میلی ڕەسەم بپارێزن هەوڵ بن میلۆدیە جوانەکان نەشێنێت هەرەوە داواکاری ئەمێ بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست وەکو ئەزمموی خۆمان ئێمەش پێشتر و پێوە لە هەموو دانیشتنەکانە بەشداریمانە کرد ساڵانی هەشتاکان لەگەڵ هونەرمەندی ڕەوانشاد ئەحمەد شەماڵ کاک میدیا حوسێن عەلیارە محمود محەممەد و مێدینەی عەتا چاوشین بە ڕەحمەت بێ و هیچ کاتەگەرگوێتان لەو دانیشتنە کۆنانە بووە دڵنیام تۆ گوێ لەگرتوتەوە یعنی زۆر مەحاڵینی گوێ لە گۆرانێکی نەشیاو بێ یا وشەیەکی نەشیاو یا بەندێکی یعنی ماوەیەگە شتە دیاردەی ناخۆش قێزەوە پێیا بوو بە شەڕەجنی و بە گۆرانی وەڵی گۆرانی بۆ نەکراوە بەڵێ من ئەگەر بمویستە دەرکەوم
تا ئێستا گەر شەڕە جوێن و ئەوم کردایە ئێستا هەوادارێکی باشی خۆمەوە بەڵام هەوڵم نایەوە کە شەڕە جوێن بکەم و یا سەربەیەکی بڵێم قسە بەرامبەر ئەوانم نەکردوش دەستان خۆش بێن هونەر ئەوە پەیامەکەیتی هونەر ئەبێ بۆ شێوێ بۆ جوانێ پارێزە یا خۆ سەرکەوتوو بن چینی لای گۆرانی تر گۆرانی شاتانەیە هەموو گۆرانەکان شاد و دەبات تێکەڵ گەڕانیشمان حەزێ بۆ دواتر کاک سیروان کوڕەمێوی هونەرمەندێکی ناوچەی ئێورامان ئەڵە هەمیشە لە لوتکای بتان بینم زۆ سوپاس دەکەم مەجززیرەگەڵە بە خێراتنی هەردوو هونەرمەندە ئازەکەمانەکەم سوپاس بۆ بەڕستان کە ئێزا سوپاس بۆ تۆ خۆشەویستی هەر چاپاچەی کوردستان زۆ سوپاس دەکەم سیروان کوڕەمێوی جارێکتر هونەرمەند ئێورامان ئەڵە هیوای سەرکەوتن بۆ ڕادیۆی خوازم محەممەد عەلی خدرەوە دەست خۆش بەکاری جوانن ڕستان زۆر سوپاس بۆ خۆشەویستانە بۆ یەک بێچیان هەروەی خڕێنیهانێ ئەی کورتە باڵە هەیە بێڵە بابم ژم باوانم ئەو پرتەقاڵە هەیە بێڵە بابم ژم باوانم ئەو پرتەقاڵە هەیە باخەوانەکەی ببرێم باقی بێ بەرخۆن دەیەرەوەی خڕێنیانێ ئەی کورتە باڵە هەیە ئەرەوەی خڕێنیانێ ئەی کورتە باڵە هەیە بێڵە بابم ژم باوانم ئەو پرتەقاڵە هەیە بێڵە بابم ژم باوانم ئەو لێواڵە هەیە ئەترسم بمرێم نەگەم بەم ڕادێم یار بێ بە حاکم لەیلی نەپرسێ دادێم یار بێ بە حاکم جوانێ نەپرسێ دادێ دەیەرەوەی خڕێنیانێ ئەرەوەی خڕێنیانێ ئەی کورتە باڵە هەیە بێڵە بابم ژم باوانم ئەو پرتەقاڵە هەیە بێڵە بابم ژم باوانم ئەو لێوە ئاڵە هەیە ئەوساکەی زۆر نزمە دی حاڵی نابوو
سباب الرويني وشوي ضلي ديمي هل سباب الرويني وشوي ضلي ديمي بلان بوشرت ليلي تانا نديلي تانا نديلي بسر قرد بيم بسر قرد بيم بقزاد خواني بسر قرد بيم بقزاد خوان بيت وانا خوش ليلي شاي وزماوان بيت وانا خوش بمرم شاي وزماوان ليال سباب الروين هل سباب الروين وبايا وبردايا هل سباب الروين وبايا وبردايا ماشي ودمك شكا دواي شل دردايا ماشي ودم وليلي دواي شل دردايا الكفال بويوز خالد ركبيه الكفال بوزيه خالد ركبيه يسمى سكم شكم لباتي شويه يسمى سكم شكم لباتي شويه دايا قرام زاني هي اب كيران جرويو اقرام زاني هي اب كيران جرويو ظلمه دابسك ليلي نما يا بتويو ظلمه دابسك والله نما دابتويو كم شرطي بيمويل وميلي بارهيه بشي يسبيري ليلي سيني بولزارهيه بشي يسبيري بمرم سيني بولزاره دايا قرام زانيه اقرام زانيه ببيا وفايه هرجز نمكر والله خيال شايه هرجز نمكر بمرم خيال شايه دەستان خۆشوێ سەرکەوتوو بن دیارە لە ناو ستۆدیۆ وەکو کاکە میرزا سەرۆر ئاماژەی پێیە لەبەرەوەی ئەومان زیاتر ڕاتون لە لایڤەکانیان لە دانیشتنەکانە بەدەنگی بڵندگۆ بەرز بەبەز ناو ستۆدیۆ بۆی فیدباک دروستن بە بگەڕێتەوە نەمایکان مەجبورین دەنگەکە بە کەستر پەخشەکەینەوە ڕەنگەوە هۆکارێک بێ کە ڕانەهاتنە ئەو نزمی مکابەرەکان کە گوێمان لە سەوتی خۆمانە بێت لە مایکەوە گوێم لە سەوتی خۆ بێجنا اینەکەمان لێ تێگا تەبەقەم لێ تێگا نازانم زۆر باشە داوای لێ بردنەکەین بە هەر حاڵێمە لەبەر جوانی شەکە نایدین دەنگەکە بەرزکەینەوە بەڵام لە پەخشە دڵنیا مەگەر خەلەلێکە بێت پێمان ڵم هاوڕە دێرینەکانم کاکە مەجززیرەکە و کاتە پێویتم مۆسیقا بەرزە هەوڵەین کە ئەوەشمان چارەسەر کرد جارێکتر ئەمە سپاسی هاوکارم و برام و هاوکاری مشەیم کاکە جعفەر جەلالی بکەم کە لە هەموو شەکانە هاوکارمان بووە هەموو کار لە کۆمەڵی هونەری میلی سەرەتاوە لە سەرەتای کۆمەڵی هونەری میلی و پەیامنێرێکی خۆبەخشی کۆمەڵی هونەری میلی کوردستان بووە تا ئێستا یعنی ئەومان دایمە قەرزاباری ئەوین کاکە ڕێبوار عەلی دنیای گوڵی جوانی ناردووە بۆ بەرنامەکە بۆ میوانەکان کاک سیروان کوڕەمێوی جارێکتر ڕێزوڵاوی ناردووە کاکە هونەر لە هۆنی ئەڵە دەست خۆشکاک زا بە خێراتنی میوانە بەڕێزەکەتانەکەم سواز بۆ کاکە هونەر لەهۆنی ئازیزان و خۆشەویستانم بۆ ڕێکلامکردن لە ڕادیۆ میلی گەڕیان ئەگەرەتانەوێ هاوکاری کللتور بن
ئەگەرەتانەی هاوکاری هونەرمەندانی میلی بن ئەگەرەتانەی هاوکاری ئەو بنەم ڕادیۆ بەردەوام بێ ئەتوانن پەیوەندی بکەن بە ژمارە تەلەفۆنی 1970 471 52 64 بەڵێ ئەلو دیارە پەیوەندیەکمان هەیە ئەگەر بۆمان وەرگیرا پەیوەندیە ئەلو باشی جانەکەم سواسەکەم بەرەز گیان بەڵە جانەکەم کاک شاسوارجان چاوی منی دیارە پەیوەندەکەی بچڕا داوای لێبور نەکەین خۆشەویستانم لە ڕادیۆ میلی گەڕیان بۆ پەیوەندیکردن بە بەرنامە ڕاستەخۆکەی ڕادیۆ میلی گەڕیانەوە ئەتوانن پەیوەندی بکەن بە ژمارە تەلەفۆنی 1970 471 52 64 و هەروەها بۆ ڕێکلامکردن لە ڕادیۆ میلی گەڕیان بە هەمان شێوە توانن پەیوەندی بکەن بە ژمارە مۆبایلی 1970 471 52 64 جارێکتر دووپات یەکەمەوە سپاسی بێپەیانم ئاراستەی کۆمەڵگای پزیشکی شارەکەم کە لەسەر شەقامی بازنەی بەلێک مەحموود بەرامبەر خستەخانەی شار کە ئۆڤەرێکی پێشکەشی هونەرمەندانی میلی کردووە هەر کەسێک بە پێناسەی واتە بۆ ئەندامەکانی کۆمەڵی هونەری میلی چارەسەر لەو نەخۆشخانەیە بەبێ بەرامبەر وەرەگرن سپاسیان دەکەین کاکە ڕەوشت جەمال لە سەرکەوتوو بن زۆر سپاسێکم ئەچینەوە لای میرزا سەرور من باواتەوە چەندی گۆرانی ئەمڕۆ پێشکەشمان بکات و لای خۆمان ئێمە ڕیکۆردەکەینەوە بە بەرهەمێک بۆ ڕادیۆکە سپاسێکم من لە خزمەتان ئەمەوەی بتوانین ئینشەڵا خزمەتێکیان بکەین بەڵامی دەر لە کەم و کوڕیشمان ببورن چونکە باوەڕ ناکەم کەم و کوڕی میرزا سەرۆرجان ئەگەر وایە ناڵم دایمە هاوکاران و بینەران و بیسەرانی ڕادیۆکە پێمان ئەڵێن لە هەموو کەم و کوڕەکە ئاگادارمەکەن زۆر باشە فەرموو ئەمە دیاری بەرنامەیە واتە بەم گۆرانیە ئەچینە کۆتایی بەرنامە پێشوی کۆتایی بەرنامەکە بێنین من ئەمەیە سپاسی بێپەیانم ئاراستەی بیسەرانی ڕادیۆ میلی گەڕام ئەکەم کە هەموو کات بەڕەخنەوە پێشنیارەکانیان ئێمە بەسەرەکەنەوە و هەرچێکە بێ پێمان دەڵێن سپاسیانەکەم سپاسی کاکەگەرمیانەکەم کە بە ژەنیارم ڕۆ ئامادە بوو لەگەڵمانەوە سپاسێکی جارێکتری بێپەیانی کە میرزا سەرۆرەکەم هونەرمەندی لاوی دەمخۆش زۆر سپاس خۆشە چی دەیە بۆ ڕادیۆکە چی دەیە بۆ هەوادارانی خۆت ئەم بەرهەمانەی تۆ توانی پێیان بڵێ ڕۆژانە لە ڕادیۆ میلی گەڕیان چکەمە ڕیکۆردمان کردووە ئەگە بەرهەمی تر تێ پێشکەشمان کە ئێمە لە ڕادیۆ میلی گەڕیانەوە بەرهەمەکان بەخشەکەین من لە خزمەتانە و دەستخۆشیتان پێڵم بۆ ئەم ڕادیۆ جوانە کە خزمەتی کوردەکەن بە گۆرانی و بە هونەری بە گۆرانی کوردی بڵێن خزمەتی کوردەکەن دەستخۆشیتان پێڵم و زۆر سپاس بۆ ئەوەی ماندوو نەبوو سپاس بە توی بەڕێز منیش بە بینەرانی پیجی ڕادیۆ میلی گەڕیان ئەڵێم و هەروەها بە لە پێجەکەشەوە مانە هەمووی ڕاستەوخۆیە و بینویتانە و ئەژمێنێتەوە و هەروەها هاوکات سپاسی بێپەیانم بۆ بیسەرانی هەمیشەی ڕادیۆی میلی گەڕیان کە وەکو باسم کە بەڕەخنە و سەرنج و پێشنیارەکانیان پشتیوانمانن ئەچینە لای دیارەکەی میرزا سەرۆر و کۆتایی بە بەزمەکانی گەڕیانی میاوەڕێژێنین و سبینێ لێرە هونەرمەندی دەنگخۆش و میلی خالی دوکانی لێرە لەگەڵ شمشاڵ و زەڕبی شمشاڵی قالەمەڕی کاکە جوانڕۆی باڵەبان و زەڕبی کاکە ژەنێری کوڕی کاکە جوانڕۆ لە بەرنامەکانە بەردەوامی فەرموون لەگەڵ دیارەکە ماڵتانەوە خواتان لەگەڵ عشقم کردووە هاچی تر ناکەم دڵداری هەینە کەس یاریم پێ بکەنە بە کەسەکەم یاری هەی بۆ منی سفادەی نەبوو وەڵڵا عشق و دڵداری هەی خاوەنی چەندەنەک بوو مەیان و تۆ هەناری ئێستا بە تەنیا ماوم بە تازێباری هەیە ڕۆژ و بەجێ هێشتم مەیوەدە تۆ هەژاری قەت خێر لە خۆت نەبینی تاکو لە ڕۆژگاری
هەی ئەوەش بۆ ڕادوێی گەڕیان بمێنێ بە یادگاری هەی لێی دەما مۆستا گەرمیان دەنگم دێ وەک ڕەگباری لێی دەما مۆستا گەرمیان دەنگم دێ وەک ڕەگباری ڕادوی گەڕیان بۆ سەرجەم گۆگرەکە هەی زۆر بیرت ئەەکەم بەڵام قەت نامەوێ بتبینم هەی چونکە بە بینینێکێ دەکولێتەوە برینم هەی مەگەر خوا خۆی بزانێ بۆ تۆ چەنە خەمگینم هەی ئەزانم کە دڵخۆشی ئێستا بەنە هەڵەوشینم هەی چۆن دڵخۆشی بە مەرگم نامەوێ قەت بتبینم هەی ئاخر چۆن لە بیری کەم کە تێکەڵا لە خوێنم ئاخر چۆن لە بیری کەم کە تێکەڵا لە خوێنم ڕادوی گەڕیانە بە تایبەت هەی تا سەیارەی جوانم و هەقلم هەبوو سواردانە هەی ئێستا کەس دێم ناپرسێ ئەڵێی وام لە زیندانە هەی ئەوەی دوو دڵدار لێکە دەیکوێر بێ لە چاوانە هەی لەو دنیا ژەر بسووتێ دۆزەق جێگەی ئەوانە هەی سڵاو لە ڕادوێی گەڕیان هەرچی گوێگریوانە سڵاو لە ڕادوێی گەڕیان و هەرچی گوێگریوانە هەی حەز دە کچێکی جوانەکەم خڕ و خۆڵ و نەرمونوە هەی سەرتا پاچە تەزیوە بازنگای کردۆتە خوا هەی ئەگەر بێ بە خێزانم حەفلەی بۆ ئەکەم لە هۆ هەی تا ئێوارە هەڵپڕێن بە دەنگی ساز و دەهۆ هەی ئاگاداری باڵای بێ شێخەکەی سمای لە دووە چم دوعای بۆ دەکەم لای شێخی کەوانە دۆڵ تا لە چاو پیس بە دوور بێ خڕ و خۆڵەی نەرمونۆڵ تا لە چاو پیس بە دوور بێ خڕ و خۆڵەی نەرمونۆ ژیمامە گەرمیان بۆ ڕادوی گەڕیانە بە تایبەت ئای ماڵەکە هەی لە چاوەڕوانی تۆدا هەوا بووم بە مامەخەمە هەی لە چاوەڕوانی تۆدا هەوا بووم بە مامەخەمە هەی ئاوات و ئارەزوومە جارێ ماچکەمە و دەمە هەی ئاوات و ئارەزوومە جارێ ماچکەمە و دەمە هەی بە درێژایی ساڵەم بی هێشتا هەر دەڵێم کەمە هەی لەبەری ئەو بەشنەی دەمرێم بەرزە دەڵێ عەلەمە ئەوەش بۆ ڕادوێی گەڕیان هەتا وەسفی کەم کەمە ئەوەش بۆ ڕادوێی گەڕیان هەتا وەسفی کەم کەمە شێت بۆ ڕادوی گەڕیانە بە تایبەت بۆ سەرجەم گوێگران
سڵاو دەستان خۆش بێ سوپاسانەکەم سپاس بۆ بەشداریتان سپاس بۆ نمونەتان ئێوەش زۆر بێ کە ئەم دەرفەتتان بە ئێمەدا زۆر سپاس هیوادارین توانی بێتمان خەندەیەک بخەینە سەر لێوی گوێگرانمان هیوادارین جێ ڕەزامەندی هەموو لایەکمی ئینشەڵڵا لە کەم و کورتیمان ببورن سەرکەوتوو بن من ئەو دووسێ کۆمنتەماوە یەکێک لەوانە هونەرمەندی ملی ناوچەی هەورامان کاگەکرم هەورامی کە ئەڵە سڵاو ڕادە جوانەکە سڵاو بۆ کاگزا و خۆشەویستان بە تایبەت کاکە گەرمیان سپاس بۆ کاکەکرم کاک گۆرامارە بەڵێ سپاس بە خێراتی میوانەکانە کاکو باسم کاگۆران دوێنە دیارێکی زۆر دەگمەن و بەندوقی پێشکەشکردین سوپاسانەکەم تا سپێنی ئێوارە کە لە بەرنامەی بەزمەکانی گەڕیانە پێتان شاد دەبینەوە هەموو ڕۆژێکتان نەرخۆشی و شادی بێت جارێک تو سپاس بۆیەوە زۆر سپاس بۆ ئێوەش